سلام خواتان لبیت هاورایانم خوشبستانم زناتان لگل کانال زیزۆن خوشبستانم لستودیو یکی نوین نشوینی کارم لکمپانیا انالوگ لیروا باسی اوپو رینو ششی پرو دکین پیشتر کردمان دو سه روش بستا کردمان با رینو ششی اسایی هر بار رینو ششی زید بلام رینو شش پرو شانیوه یک به تایبتی باسی بکن چون که موبایل که از برزا سناپ دراغونی هستت و هفته ایل سره برگاوی کروکی 65 واتا رومه یکی زور زور نوازه ایل سره دگات 1000 نیتس روناک ترین رومه لجیانم بینی بم لسر موبایلی و لگل وجدا تایبت مندی زور شازی هی بونم و نبو که فلیری ویدیو که دوای پیت همشن دین که دگین سر کامیره که هاورایانم دیزاینەکەی با یەکەمین زارباسی دیزاینەکەی بکەین لە پێش هەموو شتێک لایتە واتە وەزنی نیە کەمە وەزنی زۆر زۆر باشە کێشی زۆر کەمە و هەروەها زۆر تەنکە ئەوە شتێکە کە هەموو کەس حەزی لێ مۆبایلی تەنک بی کێشی زۆر نەبیت و هەروەها پێشەکەی ئێجە واتە ڕووخەکانی چەماوەیە ڕووماکەی لەگەڵ ئەوشدا پشتەکەشی چەماوەیە جوانترین دیزاینی هەیە بەڕاستی سه کامیره لپشتەوە لێک ڕێزی کامیره یک تریشی هەیە لە تەنیشتەوە کە دواتر باس کامیرەکان دەکەین لەگەڵ فلاشەکە بە شێوەیەکی ترەندی زۆر جوان دانراوە پشتەکەی ماتە ئەو ڕەنگەیان شینە ڕەنگی تریشی هەیە سلڤەرە بەڵام شینێکی زۆر جوان و جیاواز لە تەنیشتەکانی نیکلە بەڵام هەندێک خەتی هەیە وەکو بابەین دیزاین زۆر جوانی بلندگوێیەکەشی لە خوارەوەیە لەگەڵ دەرچەی USB Type-C کە دەتوانی وەکو هێدفۆنیش بەکاربێنی چونکە شوێنی هێدفۆنی تایبەتی بۆ دانناوە لەگەڵ شوێنی سیمکارتەکانی لە لایچە پیشەوە ئەوە شوێنی دەنگی بەرزەکەی و نزمدەکەی ڤۆلیۆمەکەیە لەسەرەوە شتێکی وای نیە بەڵام دیزاینەکەی زۆر جیاوازە شتێکی ترە وەکو بڵێ فلاتە بەس ئەوەی جیاوازە بەلای ڕاستیشی دوگمەی پاوەرەکەیە بەڕاستی وەکو دیزاین زۆر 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 ناوازەیە و هەروەها خەبەرێکی خۆش ئەویش چیە بلندگۆی دوانەی هەیە واتە لەسەرەوە لە شوێنی ئەوەی کە جوێ لێ ڕادەگری ئەو سەماعەیان بەکارێناوە وەکو سەماعەیەکی خارجی واتە ستیلوەیە کە شتێکی زۆر شازە دەنگەکەی زۆر زۆر خۆشە بینە سەر چی خۆشەویستانم ڕووماکەی ئەلێرەوە تەقینەوە کە دەست پێدەکات لە مۆبایلە ڕووماکەی ئەمۆلێدا قەبارەکەی 6.55 قەبارەیەکی زۆر زۆر گونجاوی هەیە 90 هێرتزە 1100 نیتسە واتە ڕێژەی ڕووناکەکەی بە ڕۆژی ڕووناک لەبەر ڕۆژی بەکارم هێنا ئەوەندە ڕووناک بوو ئەوەندە ڕووناک بوو یعنی شەڕی لەگەڵ چاوت دەکات جوانی ئەو ڕوونمایە بڕوا بکەن جوانیەکی بێحەدی هەیە ڕووناکەی و ئەو فینگەرپرینتەکەی واتە پەنجەمۆرەکەی لەژێر ڕوونمایە زۆر زۆر خێرایە زۆر ئەکیورەتە زۆر ڕاستە ئەو پێدەڵێن سکرین تو بەدی ڕێشیۆ واتە ڕێژەی ڕووناکە بەراورد بە جەستەی مۆبایلەکەی 188.8 ئەوە ڕێژەیەکی زۆر زۆرە و زۆر بە جوانیش بڵاوە بیتەوە واتە ڕووخەکانی لەسەرەوە خوارەوە وەکو یەک نیەکسان تەنیشتەکانیشی چونکە چەماوەیە جوانیەکی تایبەتی پێداوە ڕووناکەی بڕوا بکە دەستی دێ بدەی دەزانی کە ڕوونمایی مۆبایلێکی 1000 دۆلاریە خۆی نرخەکەی کەمترە دوای باس دەکەین بەڵام ڕوونماکەی بە مۆبایلێکی دەچی سەر و 1000 دۆلار بێت ئەوەندە جوانە ئەوەندە باشە ئەوەندە خێرایە ئینجا 90 هێرتزەکەش دەتوانی بکەی 60 هێرتز و دەتوانی بیکەیەوە 90 هێرتز ئەگەر حەزت دەیە بۆ وەی چونکە ئەگەر 60 بی کەمێک باتری کەمتر سەرف دەکات بەڵام من هەر بە 90ەکەی بەکارهێنم گوناحە بۆ ئەوەی تەواو چێژ دە ڕوونماکەی ببینی لە ڕووی ڕوونماوە زۆر زۆر دۆڵەمەندە ئازیزانم ئێستاش باسی چی بکەین باسی هاردوێرەکە بکەین واتە ناوە مۆبایلەکە لە چی پێک هاتووە و ئەدائی چۆنە سناپ دراگۆنی 870 بۆ بەکار هاتووە 7 نانۆمەترە واتە چی واتە 888 ئێستا تازەترینە بەڵام 870 دوای ئەوە خوێندنەوەیەکی زۆر زۆرم بۆ کرد دوای ئەوەی کە خۆم مۆبایلێکی بەکاردێنم سناپ دراگۆنی 888 لەسەرە کە ئێستا بڕیارم داوە بیکەمە ئەو مۆبایلە لەبەر چی لەبەر وی 888 یەک لەو شتانەی کە زۆر بەهێزە بەڵام یەک لەو شتانەی کە هیچی پاتریەکی زۆر باش دەخوات یعنی پاور کەنسیومی زۆرە بەڵام 870 بۆیان دەرکەوتووە کە پاتری کەمتر سەرف دەکات زۆر زۆر باشە و گەرمبوونی کەمتر لە 888 کاتێک یاری دەکەیت واتە ئەو مۆبایلە ئاستبەرزێکی تەواوە کە تۆ دەتەوێت یەکەم پاتری کەمتر سەرف دەکات و دواتر گەرم نابێت کەمتر درەنگتر گەرم دەبێت لە کاتی یاریکردندا بۆ یاری PUBG 90 FPS تەواوت پێدەدات دەتوانی بە سموث 90 FPS یاری بکەی و هەروەها دەتوانی بە HDR ئێکستریم یاری بکەی کەم مۆبایل هەیە زۆریش بەهێز ئاستبەرز بتوانی بە HDR ئێکستریم یاری بکەی یاخود بە 90 FPS بەڕاستی زۆر جاران مۆبایل هەیە 120 هێرتزە و سناپدراگۆنەکەشی ئەو هەیە بەڵام 90ت پێ نادات بەڵام ئەوە نا چونکە بزانە مۆبایل ئەگەر بەس ئەوە نیە ژمارەیە
موبایل بس ژمارە نیە و باتریەکەشی 4500 و بارگاوی کەرەوەکەشی 65 واتە یعنی لە نیو کاژمێر کەمێک کەمتر کەمێک زیاتر بەڵام زیاتر نیە بڕوا بکەن لە 0-100 بۆت بارگاوی دەکاتەوە زۆر زۆر خێرایە ئاگرا و هەروەها باتریەکەشی زۆر باش خۆی ڕادەگریت یەک ڕۆژی تەواو مۆبایلەکەت بەکاربینە و ڕامەکەشی 12 بیرگەکەشی 256 ڕامی 12 لەوەی زیاتر چی بیرگی 256 لەوەی زیاتر چی بەڕاستی هەموو ئەو شتانەی باسم کردن تا ئێستا مۆبایلە بەس جێگەی سەرسام کردن تا ئەی سۆفتوێرەکەی بەرنامەکانی چییە طبعا لە ڕووی بەرنامەوە کە دەڵێ ئەندروید ئێستا لە هەمووی پەسەندتر جگە لە ئەندرویدی خام نەبێت کە ئەویش بەس بە خۆیتی گوگل خۆیتی لە هەمووان باشتر و پەسەندتر کەلەر ئۆ ئێس وەکو ئۆ ئێس وەکو یو ئای وەکو ڕووکار ئەندرویدی 11 لەسەرە بە ڕووکاری کەلەر ئۆ ئێسی 11.3 تازە ترینە بەڕاستی زۆر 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 بێمشکلەیە زۆر خامن زۆر کلینە و زۆر بێکێشەیە بەکارهێنانی زۆر زۆر ئاسانە تایبەتمەندیەکانی زۆر ئەو شتانەیە کە هیچ زیادە نیە کەستمایزیشنی زۆر باش تێدا واتە دەستکاریکردنی ئەو ئایکۆنەکان و ئەوانە هەمووی و وەکو باسم کە توانی 120 هێرتزەکەی بکەیت 60 و دەتوانی بابڵێن دارک مۆدی پێ بکەیت مۆدی تاریکی پێ بکەیت مۆدی تری زۆر تێدایە زۆر باش تەنسیقەکی زۆر باشی هەیە ئەو ئێسا لەگەڵ هاردوێرەکەت و هەروەها ئۆ ئێسی ئۆپۆی لە کامیرەش زۆر زۆر باشە بڕوا بکە ئەندرویدێک ئەگەر کامیرەی ئەوەندە جوان بی کە ئەو کامیرەی ئەو مۆبایلە هەیەتی ئێستا إلا دبي أو إس كي يارمتي ده واتا سيستم كي يارمتي ده أجرنا عند الزوان نابت لحمونا حيكي لروي سيستم وات دولا من ده زور زور بطل ما خوش بستا كاتي وي باسي كاميري بكين بزاني لو كاميري هر دلم كاميري كاميري تسيا كاميري كي بنزا ميجا بيكسل كاميرا سركة كي خوي تسوار كاميري لخوي دقل بدي بشتوا بنزا ميجا بيكسل بلام هست ورکی که باید بکارم تو از سونی IMX 766 برواب کن برواب کن یاری لگل تعود دکات کامیره دو میشی کامیره یک تلفوتو ایا که او کامیره تلفوتو زور بین زاری هر لسر موبایلی از برزا که ویش آن 13 مگاپیکسلا 2X اپتیکال زومی هی و دواتریش کامیره سیمی کامیره یکی فراوانی الترا وایدی 16 مگاپیکسلا 16 مگاپیکسل با فراوان زور زوره زور بین زوری هشتن بەڵام 16 و کامیرای چوارە میشی کامیرای 2 مگاپیکسلی ماکرۆیە کە 2 مگاپیکسل هەمیشە گوتتم بەسە بۆ مایکرۆ چونکە هەر شتێکی چکۆکەت دەوێت زۆر لە نزیکەوە دەیگریت وەک سێلفیەکەش 32 مگاپیکسلە کە ئەویش بەڕاستی سەرسامت دەکات کامێرە سەرەکەکەی ئەدائی زۆر جوانە ڕەنگەکانی زۆر زۆر شازە و کۆنتراستەکەی زۆر زۆر باشە خۆشەویستانە واتە ڕێژەی ڕەشەکەی و داینامی گرنجەکەی تابڵەی زۆر بەدڵمە مۆدای داینامیکەکەی بەڕاستی لە دوورەوە ئەو سێبەرانە زۆر جوان دیارە ئۆڤەر ئێکسپۆز نابێت کاتێک وێنە دەگریتن زۆر بە جوانی مەسەن ڕووناکی هەیە هەورو شتەکان دیارە نەک ببێتە سپیاتیەکی هیچ نەبینی نە وردەکاری لەناو ڕووناکیت زۆر بە جوانی دەردێنی هەروەها شاکنەسی زۆر زۆرە واتە تیژی وێنەکانت ڕەنگەکانت زۆر زۆر جوانە هەمووی ئەوانە پرفیکتە هەمووی یەکەکە لە باشترین کامیرەکانی لە جیهان بینی بم ئێستا لەو سەردەما تا ئێستا لە مۆبایلەدا هەیە کامیرەیەکی مۆبایلێکی 1000 دۆلاری هەیە ئەوەشیان کە نرخەکەی خۆی زۆر لەوە کەمترە کامیرەی دوێمیشی تەلەفۆتۆیەکە 2 ئۆپتیکەڵ زوومی هەیە بەڵام هەتا 10X دەتوانی زوومی بکەیت تا 5X کردم زۆر زۆر باش بوو بەڵام دوو هیچ ئەوە ئۆپتیکەڵە واتە کێشە نیە وەکو وەیەکە بە کامیرەی سەرەکی وێنە دەگریت بەڵام هەتا 10X دەتوانی بکەیت وەکو پرۆمۆدا واتە دەتوانی زوومەکەی بە خۆت وەکو ڤۆلیۆم چەندت دەوێت بکەیت ئەوە نیە X 2X 2X بۆ پاس بدا نەخێر دەتوانی بە کەیفی خۆت بکەیت ئینجا ئەو شتانەی زۆر زۆر شازە ئەویشیان کواڵیتیەکی زۆر پێرفێکت کامیرە سێیەمەکەشی ئەویشیان فراوانەکە 16 مگاپیکسلە خۆشەویستانم زۆر بەدڵمە دیستۆرشنی زۆر کەمە چونکە گەورەترین کێشەی کامیرەی فراوان یەکەم ئەوەیە فش ئای پێدەڵێن یعنی قەوز دەبیت ئەوها دووەمیان ئەو دیستۆرشنانی هەیە واتە ڕووخەکانی هەندێک هەست دەکەی کە تێکەڵ بووە ئەوها نۆیزی هەیە ئەوانەی نییە و مگاپیکسلی زۆر 16 ئەگەر زوومیشی کەی هەتا زۆری زوم نەکەی تێک ناچی زۆر باشە ئەویشیان داینامی گرانجەکەشی باشە یعنی لە چاوەی کە کامیرەیەکی فراوانە زۆر بە جوانە ڕەنگەکانیش نزیکە لە کامیرە سەرەکەکەی وەکو ئەدایی کامیرەی چوارە میشی کامیرە ماکرۆکەشی هیچ کێشەی نییە ئەویشیان یعنی هەر لەوەیە هەر ئەوەیە هەموو مۆبایلەکان زۆربەی زۆری ماکرۆ کە بەکاری دێنن دەکراو کامیرە هەر نەژوی بەڕاستی بەڵام ئەوە مۆبایلەکە دایناوە کۆمپانیا هەیە پێویستی بەو کامیرەیە من زۆر جاران بەکاری دێنم خۆم و لە ڕووی کامیرەکە لە ڕووی شەوانەی ئەلێرەوە دەقەومێ ئیشەکە لێرەیە خۆی دوشتی هەیە ئەو مۆبایلە کە یەکەمین شت وا دیزاین کراوە لەبەر هەستەوەرەکەشی سۆنی IMX 766 و هەروەها 1.8
فوکالکی اویان وای کردو کروناکی گزور باش وقتی بشوان برواب که شود نو دکات روش نک بس دوینا که توان نایت مو دکی پیپکی زورت بطرونک دکاتوا برواب که من لشوینه کی وینم پیگت هور بوشوی بوشوی همو هوری با وردکاری بودر من بینام پیگت هورکی پشتوش که نایت مو دکم پیگت اگر پیم نکر بایا بیناک زور جان بلام که پیم کر وای کر هورکش درتی وشتی کتری اعلان ویدیو که نایت فلیر یا پیشتر لب بوینه هیبو استا با ویدیو بوی هینا ولا موبایل نایت فلیر ویدیوی هیا واتا پشتوات بو دکات حفلا همو او گلوپانی که لپشتو هی روناکی اوانا همو بو دکات بوکا ها زور زور جوانه من لیک دوست شوال ویدیوم پیکر لناو مولا که پیم گرد براستی خیالیه براستی خیالیه هر لیوه توشی برادری که خواهم بگم گوتی او موبایلو تیه اکسر دهی کرم هر کسک او دبینی دنه او موبایلم دوه او موده زور زور شازه خوشه بستانم و کامیرکی با روشش که تک ویدیو که دگری 1080 بود دکار با 60 FPS و 4K شد بود دکار با 60 FPS او که موبایلی 4K 60 FPS بود کرد لروی ویدیو زور دار مانده کامیرا سلفیکی شی 30 مگاپیکسل اویش یان کوینم پیگر زور سرسامی کرد زور سرسامی کرد الو نقطه بو لو خالی بو بریارم دا که موبایل کم موبایل برواب کن یا کم زار لخیالم نبو بی کم موبایل چون که زور موبایلی فهم رازی ما حصت و اشتا زور بدل ما هموش تک بلام نه یعنی یا کم زار که وقتی یاری پی تاخی کرده و اما زور یاری نکم براستی و پابجی بلام کرون ما کم دید شتک هات ناو دلم آها بلام که کامیرا کم تست کردو اومودم دی تو سلفی کم دی تو آنا تواور یارم دا بی کمی خوام او دا بیتک موبایلی من خوش بستانم و نقشه لو کسانه بی که حزیان لیا دزانم استدران ای بلسنده ای ملسون بی کری نرخه که با 699 دولاره لیست آره یک سر دلیم زوره 699 دولار لو ظروفه زوره راسته یک بخوام من براستی اگر موبایل گوها شاز بی لطوانم دا همی لی خسارنیه 700 دولار لی خسارنیه موبایلم دیتیا با 500 دلار او هایا لسه ورقه نسره او مواصفات آنه بود بلان بخونیش نگاته وی بخونیش نگاته وی برواب که شازی موبایله من بخوم دی کم موبایلی کم بلانی باشو خراب دستا باسی ویده کن انزا دوی مریار ده تو لپاش با مریار بده لانه باشه کانیم رون ماکی لسه روی هموی نوات هرتزا او هیت نوات اف پی اس تفیده داتن لپاب جی دوی ده نسر و هزار نیتسا امولی دکی زور زوانا 1080 فول ایج دی پلاسا ایج دی آر پلاسا همو اوشتانی تدارا نورو ماکی زور زوانا و کروا و تنیش تکانی تماوی دیزاینی زور زور زوانا تنیش تم تماوی زور پرفکتا هاردویر اکی خوشه ویستانم سناپ دراگونی 707 256 میموری که رامکی 12 باتری کشی زور باش 4500 بسه لباوی و برگاوی کرو که 65 واتا سافتویری برنامه نیه لاندرویدی محاله براستی و کپیتانم گود الا اگر موبایلک اندرویدی خاص بخوی گوگل باید روز که اگر نه پاجو او سیستمی نیه لاندرویدی نیه طبعا کامیره شیه و لگلیز دانی کامیره تازه باس مکره و موبایل من بریارم ده زیاده لسر کامیره کامیره شی پرفیکت طوال هموی شانی او پاره هموی ایت استیکیت که دبای بیکه آو موبایل لو اپارات لی ورگری شنی هدفونی هی حذیل اویا دوم باسی گور نگلاسی نکراوا هر تند و آوا کربا کان دائما تماو کان نازن که شنی پیان نکرتسی گور نگلاسش توی دانالن و آو واتر زیستنی آوید است نامه باز نکراوا آوا جه احتمال استیکی بکر بیله بر خاطری وی پاره زیادتر ندا داین نبود اگر نه زیادتر آسیش دیا استودیوی کاشی هست من نوسرایم بالام تستم پیکر استودیو هست چون که همون زاره باور با مکان کلا جی اس ام ارینا دارم استودیو پوشه استانم دوی با خود موبایل ایم دیت الان دروش باز دروش با خم تستی دکم تاقید دکم و دیراسه کی باشی کد دکم لشونی هموشونی کی انزا بریاد دادی انزا خود بریاد دادی از زن او بیست او وحش بکاری دینی نه خود بریاد دادی بالام من او دبیت موبایلی خوام انشاءالله و زور سپاسی ملکتن دکم تبریو دارتو بخواتم اسپیر بخواتم.